40 ڕۆژ بەسەر گیانلەدەستدانی ژنە پێشمەرگەی کۆمەڵە غەزال مەولاندا تێدەپەڕێت. ئەمڕۆ لە شاری سلێمانی ژمارەیەکی بەرچاو لە ڕۆشنبیران و هاوبیرانی غەزال یادی 40 ڕۆژەی گیانلەدەستدانی دەکەنەوە. ئەمڕۆ یادێکی بەرزە ڕائەگیرێ، لەوانەیە ئەمڕۆ ژمارەیەکی زۆر لە ئامادەبووان لێرە بن، بەڵام هەزارەها کەسیش هەیە لە ماڵەوەیە و یادی غەزەل گیان وەک سیمبولێکی نوێی ئەم خەباتەمان لەم قۆناغەیا لە دڵیایەتی. ئێمە یەک نەتەوەین، یەک ڕەنگین، حزبەکانمان جیایە، شێوازی بیرکردنەوەمان جیایە، شێوازی خەباتمان جیایە، بەڵام دواجار هەموومان کوردبوون کۆمان ئەکاتەوە. ئەوان دەڵێن جگە لە چلەی غەزال، لەم یادەدا رێز لە هەموو قوربانیانی هێرشەکانی ئێران دەگرن و یادیان بەرز رادەگرن. ئەم یادە خەڵکی شۆڕشگێری شاری سلێمانی پێی هەستاوە و بە هەموو چینی توێژەکان یادی بەش شەهید غەزال نییە بەرامبەر داگیرکەران هەر وڵاتێک بێ لە چوارچێوەی باشووری کوردستان یان هەر چوار پارچەی کوردستان ئامادەین دەها غەزالیکە قوربانی بین لە پێناو سەربەخۆیی گەلەکەمان لە پێناو ئازادی لە پێناو یەکسانی. هاوڕێ پێشمەرگەکانی دەڵێن، هاتوون پەیمانی وەفا بۆ تەواوکردنی ڕێبازەکەی غەزال دووبارە بکەنەوە. سەنگەریان قەت چۆڵ ناکەین، سەنگەریشان ئاوەدان دەمێنێ و ئەوە بە کۆماری پەت و سێدارەوە کۆماری ئیسلامی ئەسەلمێنین. قەت قەت ئێمە ڕێگەی شەهید غەزاڵ بەرنادەین، سەنگەری چۆڵ ناکەین و درێژەدەرین نەک ڕێگای شەهید غەزاڵ هەموو شەهیدانی کوردستان کە بۆ ڕزگاری کوردستان و ئاوەخاکمان خەبات دەکەین ئەمێنین. غەزال مەولان، ئەو ژنە پێشمەرگەی کۆمەڵەی زەحمەتکێشانە، کە بەر لە 40 ڕۆژ بەهۆی هێرشی درۆنی ڕژێمی ئێرانەوە گیانی لەدەستدا، مردنی غەزال مشتومڕی زۆری لە هەرێم بەدوای خۆیدا هێنا، بە وتەی هاوڕێ پێشمەرگەکانی، دوای ئەوەی بە برینداری گەیەنرایە سلێمانی، بەڵام بەهۆی کەمتەرخەمی چەند نەخۆشخانەیەک لە چارەسەرکردنی گیانی لەدەستدا. دوو ڕێڕەو هەبوو کە ئیشمان لەسەر کرد، یەکیان زراعەتی ئیداری کە بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانی هەیە، زراعەت چی ئەکا بەرامبەر ئەو نەخۆشخانانەی کە کەموکورتیان هەبووە. گرنگ ئێستا هەنگاوێک هەیە بۆ سزادان، ئەوە جێگەی دڵخۆشیە، ئەمە خاڵی یەکەم. خاڵی ڕەقەم دوو مەسایلێک هەیە پەیوەندی ئیدیعای عام هەوەیە، یانی بچێتە لە ئیداریەوە بچێ بۆ یاسایی. لە دوای شەڕی 40 ڕۆژە و ڕاگەیاندنی ئاگربەست، ئێران زیاد لە 130 هێرشی جۆراوجۆری کردۆتە سەر کامپی حزبەکانی ڕۆژهەڵات، بەو هۆیەشەوە چەند پێشمەرگەیەک بریندار بوون و بەشێکی زۆری کامپەکانیش وێران بوون. سنوور کەریم، دەنگی ئەمەریکا، سلێمانی.